روماتیزمم هەیە دەستەکانم بە ئاوسێن زۆر ئێشیە بە تایبەت بەیانیان علاجیش بەکاری هێنم بەڵام هەر باش نابێ بۆ وەڵامی ئەم پرسیارە بەڕێزم ئەوەی کە پێت ئەڵێ روماتیزمت هەیە ئەوە پسپۆری روماتیزم هەیە نەک تۆ بچی فەحسێکی روماتیزمە بکەی ئەوەی کە لەناو خەڵکە بە ئێسئار ئەناسرێ ئێسئارەکەت بەرز بوو بچی بۆ شوێنێک بۆ لای دکتۆرێشکە بۆ لای پسپۆرێشکە بڵێ وەڵا تۆ روماتیزمت هەیە ئەوە عیلاجەکە بەکاربێنە چونکە ئەگەر تۆ نەگەیتە چارەسەری نەخۆشیەکە نەگەیتە تەشخیسەکەی نەگەیتە دەستنیشانکردنەکەی ناتوانی چارەسەرکردی یعنی هەچ کەسێ روماتیزمە فەحسی ئێسئاری بەرز بێ مانای وا نیە روماتیزمی هەیە ئەبێ ئەو کەسە دکتۆری پسپۆری روماتیزمە بیبینێ فەحسی بۆ بکە پرسیاری لێ بکە ئایا لە عائلەکەتانە کەسی کە هەیە کۆمەڵی پرسیار هەیە لێ ئێکا کۆمەڵی فەحسی کلینیکی هەیە یعنی فەحسی سەریریە نەخۆشەکە ئەبینێ دەست لە جومرەکانی ئەیە ئەو کاتە قەرار ئەیە کە تۆ پێویستی بە چ فەحسێکە دوایی فەحسەکانت بۆ ئۆنێرێ کە نەتیجەی فەحسەکان گەڕایەوە پێت ئەڵێ بەڵێ تۆ روماتیزمەتی جۆری روماتیزمەکەت ئەمەیە کورتخایانە درێژخایانە چنێک ئەبێ عیلاج وەرگری و پرۆگنۆسز یان با بڵێن پێش مستەقبەلی نەخۆشیەکەت بەو شێوەیە و بەو شێوەیە